ئەمبری خواصلە الله و عليهەی سە لەم فەرمانانی کردووە کە لە هەساڵی و منداڵ فێری نوێشکرد بکەین، فێری پەرەردەیان بکەین، فێری خو ڕەشت و ئادابی جوانیان بکەین. ئەی باشە لە شوێوە فێرە بن ئەگەر ئێمە ڕێگە لە منداڵەکانمان بگرین هاتوچۆی مزگەوتەکان بکەن. ئەی دایک و باوکەکان ئەگەر خۆیان هاتو شو مزگەوتەکان نەکەن. ئەبێ چێ پەروەدەەی منداڵەکان بکە. بۆیە؟ لە ڕابردوودا هەرۆک چۆن مسلڵمانان منداڵەکانی خۆیان بردووە لە مزگەوتەکانەوە فێریان کردوون، فێری نوێژ و عیباەتیان کردوون لەگەڵیشیدا فێری عیباەت و خوااپەرستی و زانست و زانیاریان کردوونوە هەموو ئەو ععلم و مععاریفانەی کە لە شارستانێتی ئیسلامیدا زانکان بڵاویان کردوتەوە لە مزگەوتەکانەوە بووە و ئەو نەواەنەی کە پێگەیشتوون، گومان پەرەردەی مزگەوتەکان بوون بۆی بوونە قاید و پێشەوا و کەڵەپیا و وە بووە زانای گەورە بۆیە ڕێگەگرتن لە منداڵەکانمان بەهێر بیانوییکەوە بێت شتێکی دروست نییە وە زانەکان بەرزائیزی ئەزان تەنانەت منداڵی خوار حوت ساڵیش هاتوچۆی مزگەوتەکان بکرێ بە شەر بکات بە شرتێک ئەو منداڵانە مومەیزبن. واتە تەمیز زیان هەبێت و پاک و خاێنی لێک جیاب بکەنەوە. ئەگەر منداڵ پاک و خاوێنی ڕگر ئەگەر تەمەنی لە خوار ح ساڵی شەوە بوو ئاساییە. بەڵام ئەگەر منداڵەکان پاک و خاوێنیان نەبوو یان ئەبووناهەوەی شێوادنی نوێش تەشویش دروستکردن لەسەر نوێشخوێنەکان لە مزگەوتەکانە دایک و باوکەکان ئەتوانن لەگەڵ خۆیان نابی بەن لە تەشت خۆیان بن ئەگەر هەرزە بت نەکران ئەو کاتە. منداڵی خوار حەساڵی نەبرێ بۆ مزگەوت. بەڵام منداڵەکان کرد لە حساڵی بەسەرەوە پێویستە دایک و باوکەکان پەروەدەیان بن، و لەگەر خۆیان بیان بن بۆ مزگەوتەکان وە فێری ئادابی دیینیان بکەن و فێری نوێژ و ڕۆژویان بکەن وە فێری قورآن خوێندنیان بکەن چونکە منداڵ ئەگە لە زوووە فێ نکرێ، و لە زووە وەڕانە ێنندێ لە سەر هاتوچۆی مزگەوت لەسەر پەرەردە و لەسەر پێگەاندن. گەورە بوو لە دەستی باوکو و دایکەکان دەرسسن بەداخۆک و ئەمڕۆ زۆر زۆر لە دایک و باوکەکان یحمالیەکەن و کەم تەرخەمی ئەەکەن بەرامبەر بە منداڵەکانیان منداڵەکانیان لە کۆڵانەکان ئاسایی بگەڕێن و بسوڕێن و لەگەڵ هاوڕێی خراپ بجوڵێنەوە کە لەوانەیە فێری زۆشتی نەشایید و نەباەتیان بکەن، بەڵام ئامادەنی لەگەڵ خۆیان بیان بن و مزگەوتەکان و هەندێک لە نوێشخێنەکانش بەداخەوە بە هاتنی منداڵەکان، بۆ مزگەوتەکان قەحتە بن و دەنگگە دەنگ ئەکەنت بە بۆچی منداڵەکان دێن بۆ مزگەوت، بەڕاستی ئەمەکارێکی نەشیاوە.